سڵاوتان لێبێت بیسەرانی ئازیز، من ڕاوچی حەسەن لە ڕادیۆی ڕووداوە لە بەرنمەیەکی دیکەی پۆرتاڵ لەگەڵتان دەبم. بەرنمەکەمان لەسەر سناپچاتە، باجارە سناپێک بکەین ڕێکەر. ئەوە سناپچات. بەرنامەی ئەمڕۆمان دەربارەی سناپچاتە. سناپچات دیارە کۆمەڵە گۆڕانکاری نوێی کردووە. ئەمە لە کاتێکدایە کە دوای ئەوەی ڕەخنەی زۆر لە سناپچات گیرا لە بەرامبەر version ێکی کە لە بری ئەوەی لە update ەکەدا ئاسانکاری و سادە و ساکاری بخاتە بەردەم بەکارهێنەرانی، بە جۆرێک ئاڵۆزتر بوو کە هەرچی بەکارهێنەرە خۆزگەی بۆ version ی پێشوو دەخواست. ئەمڕۆ ئەم گۆڕانکاریانەی کە لە سناپچاتدا ڕوویداوە باسی دەکەین و کۆمەڵێک update ی نوێی بۆ version ی تازەی سناپچات داهێناوە کە ئەمە گۆڕانکارێکی زۆرە و ئەوانەی کە سناپچاتیان هەیە کاردانەوەیکی زۆری هەبوو لای ئەوان. ئەم تەوەرە بە میوانداری ڕێکار عەزیز لە desk ی نێودەوڵەتی تۆڕی میدیایی ڕووداو و هەروەها خوێنکاری دوا قۆناغی بەشی networking لە پەیمانگای کۆمپیوتەر. ڕێکار عەزیز، زۆر بەخێربێی. زۆر زۆر سپاس. ئەمڕۆ کۆمەڵێک گۆڕانکاری جوان کراوە لە سناپچات، باسی دەکەین بەیەکەوە. بەس سەرەتا دەچینە لای راپۆرتێک کە لەسەر سناپچات ئامادەمان کردووە. هەندێک کەسیش کە سناپچات بەکاردەهێن قسەیان لەسەر سناپ کردووە و هەندێکیان بەخۆشی دەزانن و هەندێک کێش دەڵێن کاتمان لێ دەگرن. با بەیەکەوە گوێبیستی ئەو راپۆرتە بین و دەگەڕێینەوە لاتان. بەگوێرەی داتاکانی ستاتیستا، تا مانگی کانونی دووەمی ئەمساڵ سناپچات لە ڕیزبەندی شازدەهەمی ئەو بەرنامە تۆڕە کۆمەڵاتیانە بوو کە زۆرترین بەکارهێنەری چالاکیان هەیە. مانگی ئایاری 2017 سناپچات 166 ملیۆن user ی لە ڕۆژێکدا هەبوو، مانگی کانونی دووەمی ئەمساڵ ژمارەی active user ی بۆ 255 ملیۆن بەکارهێنەر زیادی کردووە. بەو پێیە بێ هەر ساڵە و ژمارەی بەکارهێنانی سناپچات بە ڕێژەی 36% زیاد دەکەن. سناپچات بۆ مەبەستی share کردنی ڤیدیۆی 10 چرکەیی، وێنەی مەڵتیمیدیا، واتە هەموو جۆرە بابەتێکی دەنگی و ڕەنگی لەگەڵ هاوڕێکانت. سناپچات لە ئەیلولی 2011 دا لەوەتەی یەکەم version ی بڵاوبۆتەوە 216 جار version ی update کردووەتەوە. لە هەرێمی کوردستانیش سناپچات بە شێوەیەکی بەربڵاو بەکاردەهێندرێت. خەڵک لە کاتی ڕووداوە خوازراو و نەخوازراوەکان سناپ دەکەن و ساتە خۆش و مێژوویەکانیان لەگەڵ یەکدی share دەکەن. ئەوەی ئێستا گوێبیستی دەبن comment ی بەشێک لەو کەسانەیە کە هاوڕێیەتی بەردەوامیان لەگەڵ سناپچاتدا هەیە. سڵاو هاوڕێیان، من نیانم، تەلەبەی زانکۆم، یەکێکم لە بەکارهێنەرەکانی سناپچات، چونکە بەرنامەیەکی خۆشە و لەو ڕێگەیەوە ئاگامان لە کار و چاالکیەکانی هاوڕێکانمان دەبێت. ئامانج ڕۆستەم کانەبی، ڕۆژانە سناپ بەکاردێنم، چەندین جار لەگەڵ هاوڕێ و ڕەفیقەکان دەچمە دەرەوە بۆ کات بەسەربردن و هەم شتێک بۆ یادگاری بەکاردێنم، شتێکی بەلام خۆشە نازانم. یەکێک لە زیانەکانی سناپچات بەلای منەوە ئەوەیە کاتێک ئێمە سەردانی شوێنێک ئەکەین لەباتی ئەوەی زیاتر چێژ لە شوێنەکە ببینین مەشغوڵ ئەبین بە سناپ کردنەوە. ئیتر سوپاس. سناپچات social media یەکی تازەیە لە چاو social media کانی ترا و من بەکاری هێنم بۆ نزیک بوونەوە لە کەسە ئازیزەکانم، لەبەرئەوەی سناپچات زۆر شەخسی ترە لە social media کانی تر و ئەو شتانەی کە لە سناپچاتا بڵاو دەکرێتەوانێ لە تۆڕە کۆمەڵایەتەکانی ترا بڵاو ناکرێتەوانێ. بەڵە بیسەران، ئەوەی کە گوێبیستی بوون کۆمەڵێک قسە بوو. ئەوانەی کە سناپچات بەکاردێنن کۆمەڵە قسان لەسەر سناپچات کرد و باسییان لەوە کرد کە سناپچات هەندێکیان کە دەڵێن زۆر خۆشە و هەندێکیان دەڵێن کە کاتمان لێ دەگرێت سناپچات. اینجا ئەمە باسی ئەو گۆڕانکاریانە دەکەین کە سناپچات کە ئەمڕۆ دایناوە. ڕێکار، دێمە لای تۆ. سناپچات دەیەوێت بە کۆمەڵە نوێکاریەک لە لوتکەی ئەو بەرنامانەدا بمێنێتەوە کە پێشەنگیان هەیە. تۆ پێمان بڵێ ئەو گۆڕانکاریانە چن کە ئەمڕۆ سناپچات کردوێتی، یاخود بەتەمایە کە سەرجەم گۆڕانکاریەکانی لە ماوەیەکی کەمدا پێشانی fan ەکانی بدات؟ بەڵێ، سەرەتا سڵاو لە گوێگرانی ڕادیۆی ڕووداو لە هەر شوێنێک بن. بینەرانیشمان لە فەیسبوک لە بینەرەکەی. بینەرانیشمان لە تۆڕە کۆمەڵاتیەکان لە فەیسبوک. بەر لە هەموو شتێک پێناسەیەکی سناپچات بکەین، چونکە لەوانەیە بەشی زۆرمان یان بەشی زۆری کورد ئێستا ئاشنای سناپچات بوونە، بەڵام بەشی زۆریشیان هەن کە تاوەکو ئێستا یان حەزی پێ ناکەن یان بەکاری ناهێنن یان ئەوە تەنیا جێبیستی یان تەنانەت هەمانە جێبیستی سناپچات هەر نەبوو. ڕەنگە هەر نەزانێت سناپچات چییە. لەوانەیە هەر نەزانێت سناپچات چییە. سناپچات بەرنامەیەکی ئەلکترۆنیە لە مۆبایلەکان یاخود لە کۆمپیوتەرەکان بەکاردێت، زیاتر بۆ مۆبایلەکان، بۆ هەردوو سیستەمی ئەندرۆید و iOS ماک، یاخود کۆمپانیا ئەپل بۆ iOS بەرهەمهێناوە و ئەوەی تریش لەسەر سیستەمی ئەندرۆید کار دەکات بە شێوەیەکی بەربڵاو. تاوەکو ئێستا ئێمە لە زیاتر لە 216 version ی سناپچاتمان هەیە یانی ئەم بەرنامەیە بەردەوام لە نوێبوونەوەدایە. بەردەوام update ی دێ ڕۆژانە بەردەوام نوێکاری دەکات لە ڕووکاری بەرنامەکە بەڵام پێشەوەی هەندێک معلوماتی دیکە باس بکەین هەندێک زانیاری دیکە باس بکەین ماوەی ڕابردوو سناپچات بە تایبەتی ئەوانەی کە هاوڕێی خۆم بوون لە سناپچات زۆر ڕقیان لەوە بوو کە version ێکی ناخۆشی هەبووە سناپچات مانگی ڕابردوو بوو کە خەڵکێکی زۆر ڕەخنەی لەوە گرت کە سناپچات ڕووکارێکی زۆر زۆر ناشیرین بووە و و خەڵک زۆر بە ئەستەم دەتوانێت بەکاردێت ئایا ئەم update ی کە ئێستا هەیە ئایا قەرەبووی ئەوە دەکاتەوە بۆ بەکارهێنەرانی سناپچات؟ بەڵێ ئینجا کاک ڕاوچی نامەوێ پەلە لەوە بکەین بچینە ناو تەفاسیل هەتا کاتی خۆی دێت سەرەتا دەمەوێت لەوە دەست پێ بکەم 2004 کە مارک زوکەربرگ فەیسبووکی دانا یاخود فەیسبووکی دۆزیەوە یاخود بڵاوی کردەوە هەر شتێکی پێ دەڵێن هەتا 2007 کورد زۆر ئاشنای نەبوو زۆر بەکار نەدات بەڵام دوای 2007 کە لە کوردستان بەشێکی بەرفراوان بەکار هاتووە 2011 بەهاری عەڕەبی و چەند ڕووداوێک بەهۆی فەیسبووکەوە یاخوا با بڵێین فەیسبووک وەکو هۆکارێک بۆ زیاتر encourage یاخود پەرەپێدانی ئەو بوارانە بەکار هات لە نێوان خەڵک وەکو تۆڕی کۆمەڵاتێکی زۆ زۆ بەهێز بەکارات لە نێوان کۆمەڵگە جیاوازەکان. ڕۆژانە خەڵک دەچوون ڕسمی مزاهەڕە یاخود خۆپیشاندانێکیان دەگرت داخۆ ڕسمی سەفریان دەگرت ئەو کاتانێک کە بۆ گەشت دەچوونە وڵاتێک دەچونە شوێنێک بۆ نمونە دەیانوت ئەمە ئەمڕۆکە ئەم وێنەیەم گرتووە دوای یەک هەفتە یاخود دوای چەندین ڕۆژ فەیسبوک هەمان وێنەی پیشان دەدایە وەکو memory یاخود دوو بەشەیە بەشێک کە ئەو وێنانە یاخود ئەو هەواڵانی پۆستت کردوون لەسەر wall ی خۆت چەند ڕۆژێکیان بەسەردا تێپەڕیوە فەیسبوک بە بیرت دەخاتەوە دەڵێت ئەوەندە ڕۆژە لەمەوبەر تۆ ئەم وێنەیەت پۆست کردووە. کە ئەو کات ئەو کاتێک کە ڕسمەکەت داناوە یەک ساڵ لەمەوبەر ئەوانەت بە بیر دەهێنێتەوە. ئەوانیشت بە بیر دێنێتەوە ئەمە جیا لەوەی کە بۆ نموونە سێ ڕۆژ لەمەوبەر شتێکت داناوە فەیسبوک بە بیرت دەخاتەوە دەڵێت سێ ڕۆژ لەمەوبەر فڵان پۆستت کردووە. زۆر زۆر باش. بەڵێ. بەشی تریش هەیە پێی دەڵێن most recent ئەم شتانەی کە چەند چرکەیەک بەر لە ئێستا داتناون بەڵام ئەمانیش بەسەر دەچن. بەڵام سناپچات هات لە 2011 گۆڕانکاریەک یان نوێکاریەکی نوێی هێنا بەردەم بینەران یاخود بەکارهێنەرانی سلۆگانێکی هەیە دەڵێ سناپچات is more fun when you live in the moment واتە ئەو کاتە خۆشە یاخود ئەو کاتە تام و چێژ لە تۆڕە کۆمەڵاتەکان وەردەگری کە لەو ساتەدا دەژی کە یاخود لەو ساتەدا چیت کردووە هەموو هاوڕێیانت ئاگایان لە بەرهەمەکانتە ئاگایان لە ژیانی خۆی دەچی بۆ بازاڕ جل و بەرگ دەکڕی قاوەیەک دەخۆیەوە سەردانی برادەرێک کرد. بالضبط هەر شتێکی تەرفیهی دەکەی لە ژیانی ڕۆژانەتدا یعنی عادەتی مرۆڤ حەز دەکات لەگەڵ هاوڕێکانی share پێ share بکات یەکێک لە سفەتەکانی سناپچات ئەوەیە شتەکانی زۆر زیندووترن لە تۆڕە کۆمەڵاتیەکانی تر بۆ نموونە تۆ سناپێکەکەی ئینجا وەکو گوتمان سناپچات بریتیە لە multimedia application ێکی ئەلکترۆنی multimedia کە دەتوانی multimedia پێک دێت لە وێنەی وێنە دەنگ ڤیدیۆ تۆماری دەنگی sticker ئەو emoticon انەی کە ئێمە share ی دەکەن لەگەڵ هاوڕیانمان لەم شتانە پێک دێت لە ماوەی 24 کاژێردا ئەو سناپی دەیکەی نوێ دەبێت ینی نامێنێ ون دەبێت ئۆتۆماتیکیەن ون دەبێت ئەمەش بۆ چییە بۆ ئەوەیە سناپچات یاخود ئەو سێ ئەو سێ خاوەنەی کە سناپچاتیان داهێناوە وا بکەن دائیمەن یان هەموو هەمیشە هاوڕێیان ئاگان لە یەکتری بێ ئاگات لە ڕووداوە نوێکان بێ نەک ئەوەی ساڵێک لەمەوبەر یان دوو ساڵ لەمەوبەر یان سێ ڕۆژ لەمەوبەر چی ڕوویداوە application ەکان memory ەکان بێ زۆر باشە ڕێکار ڕێکار لە تۆڕی کۆمەڵاتی فەیسبوک comment ی زۆرمان بۆ هاتووە و دەمەوێت ئەوە بە بیسەران و بینەرانیشمان بڵێم کە ئێوەش دەتوانن ئێستا ڕاستەوخۆ ئەو گۆڕانکاریە کە سناپچات کردوێتی ڕاستەخۆ دەتوانن لە ڕێگەی ڤیدیۆوە لەگەڵ ئێمەدا بەشدار بن لە سناپچاتی ڕووداو بە ناوی ڕووداو میدیا ڕووداو میدیا لێ بدەن لە سناپچات دەتوانن ئێستا ڕاستەخۆ پەیوەندیمان پێ بکەن و ئێمەش لێرە وەرتان بگرین و قسە بکەین و هەروەها دەتوانن لە ڕێگەی comment ەوە بەشدار بن کۆمەڵێک خەڵک لێرە ئێستا comment یان نووسیوە هەڵوێست محەممەد عەلی و هەروەها هەژار عەلی ڕۆژین هەستی دیدەوان ئەوانە کۆمەڵێک کەسن fan ی ڕووداون لە تۆڕی کۆمەڵاتی فەیسبوک comment یان نووسیوە یەکێکیان دەڵێ بەخوا زۆر ناخۆشە سناپچات ئالان گۆران دەڵێن نەخۆشترین شت سناپچاتە ئەمە دیارە باش لی نازانێت دەنا هەندێک کەسێ زۆر زۆر پێی خۆشە. منیش سەرەتاکان یەکێکم لەو کەسانەی کە ڕەفیقەکانم سناپیان دەکرد حەزم پێی نەدەکرد بەڵام سناپچات بۆ مەبەستێکی دیاریکراو بەکاردێ بۆ ئەوە نییە. تۆ بچیت ڕسمێکی دو ساڵ لەمەوبەر بێنیتەوە ئینجا لەسەرەوە دەنووسرێ camera roll واتە ئەو وێنەیە کە لە مۆبایلە بە مۆبایلەوە گرتووتە بهێنی نوێی کەیتەوە بڵێ ئەوەش ئەوەش من یاخود سێڵفیەک یان خود شتێک سناپچات بۆ ڕووداوێکی زۆر زۆر یاخود خوازراو یاخود نەخوازراو یاخود شتێکی سەرنجڕاکێش بەکاردێت تۆ بچی لە ماوەی 24 کاتژێرا بە ڕەفیقەکان بڵێ ئەم شتە ڕووی داوە چەند دەقەیەک لەمەوبەر یانی شتەکان زیاتر زیندوون ڕووداوەکان زیاتر زیندوون بەڵام ئێمە هەمانە بۆ نمونە بە نیو سەعات یان بە سەعات بە دیار سناپەوە دادەنیشێ نێرگلێکی بەدەستەوە گرتووە. یەکێک لە comment ەکان دەنووسێ یەکێک لە comment ەکان بە ناوی سارۆ نووسوێتی خەڵکانێک هەن وایان کردووە سناپ بێتام بێت بۆ هەموو شتێک سناپ دەکات یەکێکی دیکەش بە ناوی بەڵەن جەبار نووسوێتی دەڵێت لێرە سناپ تەنها داشبولی بۆ داشبولی سیارە ئەکرێ یانی زۆربەی ئەو کەسانێکە دەچن سەفەرێک دەکەن بە ڕێگادا داشبولی سارەکانیان سناپ دەکەن گۆرانی لێدەن بەس ئەوەش لەوانەیە حەزێک بێت کە ئەو کەسە ئارەزوو بکات کەم جۆرە سناپانە بەکار دەهێنرێت یەکێکی کە پرسیاری کردووە ڕێکار دەمەوێت ئەگەر زانیاری تێبێ لەسەر ئەوەی دەڵێ ئایا سناپ چات هاک دەکرێ وەڵام تکایە سناپ چات هاک دەکرێ یان هاک ناکرێ؟ تاوەکو ئێستا لەوەتەی 2011 وە سناپ چات هەیە هیچ کاتێک راپۆرتێک بڵاو نەبووتەوە بڵێن سناپ چات هاک کراوە. خۆی سناپ چات تا ئێستا بڵاوی نەکردووە. منیش maximum یانی زۆر بەقوەتە. ڕاستە ڕاستە زۆر باشە comment ی دیکەمان زۆرتر بۆ هاتووە ئێمە زیاتر باسی دەکەن بەس ڕێکار دەمەوێت ئێستا بچینە سەر ئەو دوو گۆڕانکاریەی کە بە تایبەتی سناپ سناپچات دوێنێ لە ڕاپۆرتێکیدا بڵاوی کردەوە ئاماژەی بەوە کرد کە دوو گۆڕانکاری کراوە لە سناپچاتدا کۆمەڵە گۆڕانکاریە بێگومان بەڵام ئاماژەی بە دوو دانەیان کردووە کە خەڵکێکی زۆر لەوانەیە ئارەزوو بکات ئێستا بزانێت ئەم دوو گۆڕانکاریە چین یەکێک لەوانە کە باسی ڤیدیۆ دەکا و یەکێکیش tag ە tag ی وەکو tag ی سناپچات ئینستاگرام و هەروە فەیسبووکە باسی ئەم دوانە بکە ئەگەر بە کورتی. بەڵێ لە 2011 سناپچات ڕووکارەکەی زۆر زۆر سادە و ساکار بوو ینی دەتوانی بچی سناپەکەت بکەی لە تەنیشتەوە بەشی نامە هەبوو لەو لاشەوە story line یاخود بەشی story هەبوو کە خەڵک دەیانتوانی بە جیاواز بچنە سەر سناپەکان سناپەکان ببین دوای ئەوە لە 2017 ینی بەم ئەخیرانە سناپچات version ێکی داهێنا discovery جیا کردو discovery ئەو بەشەیە کە user ەکان یاخود بەکارهێنەرەکان دەتوانن بچن لە زۆرترین بینراوەکان بکۆڵنەوە ئەو هەواڵانی کەمژاری ڕۆژن لە ماوەی 24 کاژێردا لەوانە بکۆڵنەوە لە هەمان کاتدا بەشی نامە و story تێکەڵ کرد یعنی لەو کاتێک کە کلیک یاخود پەنجە لەسەر story کەسێک دەکەی دەتوانیت پەنجەکە تۆزێک لەملاتر بکەی بەشی نامەت بۆ دەبێتەوە یاخود slide بۆ لایەکی بەری بۆ ئەم لە ئەم لای بەری بەشی نامەت بۆ دەبێتەوە بەڵێ ئەمە بووە جێگای ڕەخنەی زۆری بەکارهێنەرانی سناپچات یانی وای لێ هات خەڵک دەیگوت سناپچات block ەکەین ڕەشی دەکەین و delete ی دەکەین ئەپەکانمان ناهێڵین لە ناو مۆبایلەکانماندا ئەمە بەڵام خەڵکانێک دوای ئەوەی کە مەسەلەن گۆڕیان ئەم version ە ئەم version ان زیاتر ئیشان لەسەر کرد ئەوان وایان کرد کە ئەم version ان بەدڵ بێ وردە وردە کە لەگەڵ update ە نوێەکەی سناپچات ڕابێن و دواتر سناپی بەردەوام بکەن لە بەڵێ مۆبایلەکانیان. سناپچات کاتێک ئەو گۆڕانکاریانەی ئەنجامدا وای کرد بینەرێکی بەکارهێنەرێکی زۆری لە خۆی کرد user ێکی زۆری لە خۆی کرد ینی زەرەر و زیانێکی زۆریشی بەرکەوت لە ڕووی داراییەوە. ڕێکار ئەوەی دیکە چییە کە باست کرد باست لە tag کرد tag tag ەیە چۆن ئینجا با بێینە سەر ئەوانەی کە user ن ئەوانەی بەکارهێنەری سناپچاتن ئەم tag ە چییە ئایا چۆن دەتوانی tag بکەی ئەگەر بۆ بیسەران و بینەران ڕوونی بکەیەوە؟ بەڵێ با بێینە سەر دیزاین و گۆڕانکاریە نوێکان تایبەتمەندی نوێکان سناپچات وەکو گوتمان لە ماوەی ڕابردوو زەرەر و زیانێکی زۆر زۆری بەرکەوت لە شوباتی 2010 دوای ئەوەی سناپچات گۆڕانکاری لە ئەوەی کردووە بۆ جێگای ناڕەزای خەڵک جێ بۆ جێگای ناڕەزای بەکارهێنەران کەسایەتیەکی نێوداری ئەمریکی کە دیارە زۆر سناپچاتی بەکارهێناوە ناوی کێلی جینەرە لەوانەیە خەڵک زۆر بیناسن لە تویتەر یەک تویتی کرد یەک تویتی کرد وتی سناپچات بەڕاستی دۆخەکەی یەکجار تێکداوە زۆر بێتامی کردووە ئەم شێوازێ زۆر زۆر ناشرینە ئەوە لەبەرچی لەبەرچی وای وت لەبەر ئەوەی هەر بالفعل ئەو update ە یاخود ئەو version ە نوێی سناپچات زۆر ئاڵۆز بوو زۆر تێکەڵ بوو یعنی جاری یەکەم story ەکەی بە دوو جار بوو my story هەبوو our story هەبوو. جودا کرابووە جودا دواتر نامەکانیش تێکەڵ کران و نامەکان تێکەڵ کران discovery لەولا زیاد کرد لاپەڕەکانی جیا کردەوە ئەمە وای کرد زۆر ئاڵۆز بوو بۆ بەکارهێنەر بەکارهێنەر سەری لێ شێوا نەیدەزانی چۆن بەکار بێنی لەو ماوە کورتە پێویست ناکات تۆ ئەوم بچی ئەوم و گۆڕانکاریە بکەی ئەمە چی کرد ئەم کەسایەتە نێودارە چوو یەک تویتی کرد لە تویتەر تەحەمولی نەکرد چوو یەک تویتی کرد وتی بەڕاستی دۆخەکەی تێکداوە تامی تێ نەهێشتووە لەو ماوێدا زیانی ملیارێک و 300 میلیۆن دلار بەر سناپچات کەوت. خەڵکێکی زۆر سناپچاتیان بلۆک هەر delete یان کرد ریموڤیان کرد لەسەر مۆبایلەکانیان. یانی بەم گۆڕانکاریانەی کە ئێستا دەیهەوێت ئەم گۆڕانکاریانەی ئێستا هەیە چەند قەرەبووی ئەوە بکاتەوە کە سناپچات بەرنامەیەکی خۆشە ئاپێکی خۆشە و دەتوانن خەڵک بەکاری بێن و سوودی لێ وەربگرن ڕێکار ڕەوان شێخ پرسیاری کردووە دەڵێ سناپچات هاک دەکرێت بێ زەحمەت ئێمە وەڵامی ئەوەمان دایەوە بە گوێرەی ئەو ڕاپۆرتانەی کە سناپچات هەیەتی تاوەکو ئێستا لە 2011ەوە هیچ ڕاپۆرتێکیان بڵاو نەکردۆتەوە لەسەر ئەوەی کە سناپچات هاک بکرێت لەبەرئەوە سناپچات هاک ناکرێت تا ئەو خولەکەی ئێمە تێیداین بە گوێرەی ئەو ڕاپۆرتانەی کە سناپچات بڵاوی کردۆتەوە ئەگەر بێت و کەسێک هاک بکرێت یاخود مەسەلەن زەرەر بە بەکارهێنەر بکەوێت ئەوان خۆیان بڵاوی دەکەنەوە و ئاماژە بەوەش دەکەن کە چۆن هاک کراوە و بەچی هاک کراوە ئەمە هیوادارم ڕەوان شێخ وەڵامت وەرگرتبێت بەڵێ ڕێکار. بەڵێ. لە دوایین تایبەتمەندیەکانی سناپچات یەکێک لەوانە video call ینی لە گروپێکدا شانزە کەس بێکۆ دەتوانن لە یەک کاتدا video call یەکتری ببینن. ئەمە پێشتر ئەمە نەبوو پێشتر ئەمە نەبوو ئێستا دەتوانانی دوو کەس دەیانتوانی بە video call قسە بکەن چات بەکارهێنەرانی سناپچات ئێستا دەتوانن 16 کەس 16 کەس لە یەک گروپ بەیەکەوە قسە بکەن قسە بکەن بە video call. ئەمە بۆ video call ئایا بۆ voice یش هەیبوو بۆ دەنگ یاخود نا؟ بۆ voice یش پێشتر نەیبوو بەڵام ئێستا بۆ voice یش هەتا 32 کەس دەتوانن لە یەک کاتدا بە voice قسە لەگەڵ یەکتری بکەن گۆڕانکاری دیکە ئەوەیە تۆ دەچووی سناپێکت دەکرد بەهۆی ئەوەی گۆڕانکاری بەم ئەخیرانە لە سناپچات ڕووی دابوو خەڵک لێی ناڕازی بوو سناپەکان پێش و پاشان پێ دەکەوت یاخود بە گوێرەی ئەوەی کە تۆ مامەڵەت زیاتر لەگەڵ کام هاوڕێ لەگەڵ کام ڕەفیقە ئەو سناپە دەهاتە سەرەتای. ئەمە وای کرد سناپی بەشێک لە هاوڕێکان بزر بێ. زۆر باشە کاتمان زۆر زۆر کەم ماوە ڕێکار ئەگەر لە کۆتا خولەکدا بە چەند چرکەیەک پێم بڵێی ئەو گۆڕانکاریانە ئەمڕۆ کراوە لە update ە نوێکەدا یاخود چەند ڕۆژێکی دیکە سناپچات ئەمە ڕادەگەیەنێت. گۆڕانکارەکان ئەم هەفتەیە بڵاو کراونەتەوە. لە وڵاتەکانی دیکە تەبعەن لە وڵاتانی دنیا کراوە ئەمە بەڵام نەگەشتۆتە کوردستان و ڕۆژهەڵاتی خۆی سناپچات فیلتەری هەیە با بۆ نمونە قاڕە بە قاڕە کیشوەر بە کیشوەر بڵاوی دەکاتەوە ئەمەش بۆ ئەوەیە ئەگەر هاتوو غەڵەتێک یاخود هەڵەیەکی گەورە هەبوو بتوانێت کۆنتڕۆلی بکات و بە یەکجاری لە هەموو دنیا بڵاو نەبێتەوە بۆیە ئەم پێشبینی دەکرێت تا کۆتایی ئەم هەفتەیە لە سەرانسەری جیهان update ە نوێکە version ە نوێکە بڵاو بێت. زۆر باشە سارۆ ئاخر comment ی نووسیوە دەڵێ بۆچی تەنها یەک جار دەتوانی سەیری وێنەیەک بکەی لەلایەن هاوڕێکەت بۆت هاتووە ئەمە کاتێک کە بۆت دێت پێم وابێت لە ڕێگەی وەکو ڤیدیۆی تایبەت دەتوانێت بۆت بنێرێ ئەو کات دەتوانیت تەماشای ڤیدیۆکە بکەی و ئەگەر نا ئەم وێنەیە کە ئەو بۆت دەنێرێت چەند سانیەکە ئەو دەتوانێت سانیەکە دیاری بکات لە ماوەی ئەو چەند چرکەیە دەتوانێت سەیری بکە و هەروەها دەڵێت یەکێکی دیکە دەڵێ بەشکم لەم version ە تازەی سناپ سناپی داشبول و گۆرانی وتنەوە بلۆک بکرێ ئەمەش comment ێکی گاڵتە پێکردنە و حساب کە هەندێک کەس حەزی لێیە ئێمە ناتوانین ڕێگری لەوە بکەین ناتوانین ئەمە حەز و ئارەزووی خەڵکە ڕێکار زۆر سپاس بۆ زانیاریەکانت زۆر سپاس بیسەرانی ئازیزمان و بینەرانمان لە فەیسبوک کە تاوەکو ئێستا بینەر و بیسەرمان بوون هیوادارم سوودێکتان پێگەشت بێت لەو ماوەی ئەو بەرنامەی کە ئەمڕۆ لەسەر سناپچات پێشکەشمان کردن ئەو گۆڕانکاریانەی کە دەکرێن بێگومان لە ڕێگەی لاپەڕەی فەیسبوکی ڕووداو و هەروە لە ڕێگەی پۆرتاڵی ڕووداو ئێمە ڕۆژانە گۆڕانکاریەکان بڵاو دەکەین و هەر گۆڕانکاریەک لە سۆشیال میدیادا بکرێت بێگومان ئێمە بڵاوی دەکەینەوە زۆر سوپاس کە بیسەرمان بوو سوپاس بۆ برادرانی کۆنترۆڵ کە تا ئێستا لەگەڵمان بوو ڕێز و پێش ڕێز و خۆشەویستی پێشکەشکار و پرۆدوسێری بەرنامە ڕاچی حەسەن قبوڵ بفەرموون تا بەرنامەیەکی دیکەی پۆرتاڵ خواتان لەگەڵ.